Dem baş temaşevan û bînerên me yê hêja di xelekeke nû de ji bernameya Ziman û Raman li ser ekrana Kurdşopê. Weke her car em ê îro jî mêvandariya kesayetiyekî şareza û giranbiha bikin ku vê bernameya me bi beşdarbûna xwe dewlemendtir dike. Vê carê jî mêvanê me Dektor Şêrgo Kirmanc e. Lê berî em dest bi xeleka xwe bikin em ê hinekî bi kurtî behsa kurtejiyana wî bikin. Şêrko Kirmanc Şêrko Kirmanc li Hewlêrê ji dayik bûye û xwendina xwe ya seretayî li gundê Qadir Kapserî kir û lîse jî li Hewlêrê qedand. Piştre li Zanîngeha Selaheddîn Endizyariya Sivîl xwend. Piştî koça sala 1991 ji Kurdistanê derket, du salan li Rojhelata Kurdistanê û Îranê ma û di sala 1993 de koçî Ustralya kir. Şêrko Kirmanc, dektora di peywendiyên navneteweyî de li Zanîngeha Sos Ustralya wergirtiye. Nivîskarê pirtûka Nasnam û Netewe li Iraqê ye ku bi îngilîzî, erebî û kurdî hatiye çapkirin û pirtûka bi siyasetkirina îslamî ku di du çapan de bi kurdî hatiye weşandin. Şêrko di kovarên akademî de bi îngilîzî bi dehan lîkolîn li ser mijara kurdî, siyaseta Iraqê û ramana siyasî ya îslamî weşandiye û di rojname û kovarên kurdî de bi berdewamî mijar û lîkolîna diweşîne. Şêrgo Kirmanc, çar salan li Zanîngeha Otaraya Malîzyayê mamoste bû. Berî wê jî li Zanîngeha Sos Ustralya lîkolînerê postdoktora ango piştî doktorayê bû. Du sala 2010 de 18 mehan vegeriya Kurdistanê û li Wîzareta Xwendina Bilind kar kir. Li Zanîngeha Selahedîn jî weke wanebêj kar kir. Niha ew alîkarê profesor e û berpirsê beşê peywendî navdewletî li Zanîngeha Şarîqa ya Îmaratê ye. Careke din tu bi xêr hatiye Doktor Şêrgo li ser bernameya Ziman û Raman li ser ekrana Kurdşopê. Tu bi xêr hatiye. Gelek spas. Doktor, tu rewşa heyî ya zimanê kurdî li welat û dervî welat çawa dinirxîne? Min pêm waye zimanê kurdî bi taybetî li du beşî Kurdistana Rojhilat û Bakur li jêr hereşeyekî êzgar gewre de ye. Li du beşekey dîkey de Rojava û Başûr ta radeyek bi hukmî ewey ke du kiyanî kurdî çend saleke ewey Başûr li newet û yek û ewey Rojava li 2011 û 12 bi dua dirust bûne ta radeyek توانیویانە گرنگی بە زمانی کوردی بدەن بەڵام ئەوە بەو مانایە نییە کە لە هەردوو بەشەکەی دیکەشدا ئەم ئەم دوو بەشەشدا زمانی کوردی لەژێر هەڕەشەدا نییە زمانی کوردی پێویستی بە کیانی خۆیەتی بۆ ئەوەی زیندووی خۆی ڕا بهێڵێتەوە. لەبەرئەوە لە ڕۆژهەڵات و لە باکوور ئێمە کیانی کوردیمان نییە یان دەوڵەتی کوردیمان نییە. لە ڕاستیا زمانی کوردی لە ژێر هەڕەشەیەکی ئێجگار گەورەدایە. زمان بۆ ئەوەی بمێنێتەوە دەبێ زمانی پەروەردە بێ. زمانی بە مانای کە زمانی خوێندن و پەروەردە بێ. زمان بۆ ئەوەی بمێنێتەوە دەبێ زمانی بازاڕ بێ. دەبێ زمانی مەعریفە بێ، دەبێ زمانی کار بێ، دەبێ زمانی گفتوگۆ بێ، دەبێ زمانی پەیوەندی بێ، بە مانای ئەوەی کە زمانی ئیداراتی دەوڵەت بێ. ئەگەر زمان نەتوانێ ئەو شتانە بکا، نەک زمان نەتوانێ ئەو شتە بکا، زمان ئەو ئاسانکاریانەی بۆ نەکرێ، لە دوور مەودادا زمانەکە لەناو دەچێ. بە تایبەتی لە کاتێکدا، کاتێک کە زمانی وڵاتێکی دیکەی یان گەلێکی دیکە، بە تایبەتی لە ڕۆژهەڵات و لە باکوورا هەژموونی هەیە کە زمانی پەیوەندییە، زمانی مەعریفەیە، زمانی کارە، زمانی هەموو ئەو شتانەیە. ئیدی مناڵێکی کورد لە شەش ساڵیەوە کە دەچێت وانە دەخوێنێ بە زمانی تورکی یا بە زمانی فارسی دەرس دەخوێنێ، دواتریش مەسەلەن کە دەوێ خوێندن ئیدامە بە خوێندن بدات دیسان پێویستی بە زمانێکی دیکەیە زمانی تورکی یا زمانی فارسیە و بۆ کار پەیداکردنیش هەر پێویستی بە زمانی فارسیە یا زمانی تورکیە ئەو کاتە بە دڵنیاییەوە زمانی کوردی لە ژێر هەڕەشەدا دەبێتن. لەێ دەرێ دکتۆر پرسیارەک گرنگ تێ مێژێ مرۆڤ یانی ئەو چ ئاستەنگی و زەحمەتی لە پێشیا پێشخستن و گەشکردنا زمانێ کوردی هەنە و چاوا دبە کو ئەو ئاستەنگی بێن هلانی؟ وەک گوتم لە وەڵامی پرسیاری یەکەمدا، لە ڕاستیا نەبوونی دەوڵەتێکی کوردی، نەبوونی کیانێکی کوردی، کیان بەو مانایە کە با بڵێین کیانێکی سیاسیی کوردی کە ئیدارەی هەرێمێکی هەرێمە کوردنشینەکان بدات، جا با بڵێین ئەگەر لە باکوور بێ یا لە ڕۆژهەڵات بێ یا لە باشوور بێ یا لە ڕۆژاوا بێ، نەبوونی کیان. ئاستەنگی هەرە سەرەکی پێش گەشەکردنی زمانە. بەڵام کێشەکە خۆی لەوەدا هەر نابینێتەوە، لەوەدا خۆی دەبینێتەوە کاتێک کە تۆ لە وڵاتێکت هەیە، نەتەوەیەکت هەیە، نیشتیمانێکت هەیە کە داگیرکراوە. ئەو کاتەش کە زمانێکی دیکە بەسەر نەتەوەی ئێمەدا فەرز کراوە، سەپێنراوە، هەژموونی هەیە، ئەو کاتە زمانی ئێمە لەژێر ئەو هەڕەشەیەدا دەبێتن. خۆشبەختانە ئێستا ئێمە لە دنیایەکدا دەژین کە لە ڕێگەی ئینتەرنێت و سەتەلایت و کۆمەڵێک هۆکارەکانی پەیوەندی میدیا لانی کەم کەسانێک خەمخۆرانی وەک ئێوە دەتوانن مەسەلەن گرنگی بە زمان بدەن چونکە ئەو قسانەی کە ئێمە لێرە دەیکەین لە ڕاستیا هەر لەم ژوورە نامێنێتەوە لە ڕێگەی سۆشیال میداوە دەگا بە زۆر شوێنی دیکە جا ئەم ئەم هەوڵانەش هەن بۆ شکاندنی ئەو ئاستەنگانە بەڵام ئاستەنگی دیکە ئێجگار زۆرە لە لە کە کەوتۆتە پێش زمانی کوردی کە وەک گوتم یانی بە حوکمی ئەوەی کە زمانی کوردی زمانی دەوڵەت نییە چونکە تەنیا و تەنیا بە ڕای من دەوڵەت دەتوانێ کە زمان بە سێنتەر بکا زمان بکا بە زمانی زمانی کوردی بکا بە زمانی کار بکا بە زمانی مەعریفە بکا بە زمانی پەیوەندی ئەو کاتە بۆی ئەو ئاستەنگانەی کە لە پێشێتی نەمێنن بەڵام ئێستا پرسەکە ئاڵۆزە بەڕاستی چونکە ئێمە وەک گوتم لە دوو بەشدا زمانی کوردی تا ڕادەیەکی چاک بەرەو پێش چووە بەڵام لە دوو بەشدا لە ژێر هەڕەشەیەکی یەجگار گەورەدایە. هەروها di vê çarçoveyê de doktor di hebûna desthilatek kurdî ji bo pêşxistin, geşkirin û dewlemendkirina zimanê kurdî heta çi radeyê pêdivî dibînî bi nerîna te? من پێم وایە دەسەڵات تەنیا بە بوونی کیانێک مەسەلەن بۆ نموونە لە باشوورە با بڵێن تەنیا بە بوونی کیانێک ئەم شتە ناکرێ یانی بڵێ ئەمە دەسەڵاتێکی کوردیە بەڵکو بەوە دەکرێ کە زمانەکە بکرێ بە سێنتەر بکرێ یانی بکرێ بە زمانی گفتوگۆ بکرێ بە زمانی مەعریفە. مەسەلەن بۆ نموونە لێرە کەسێک کە لە زانستە سیاسیەکان بخوێنێ یا لە زانستی پزیشکی بخوێنێ یان لە ئەندازیاری بخوێنێ پێویستی بە زمانێکی دیکەیە بۆ گەیشتن بە مەعریفە. لەبەرئەوە ئەمە کافی نییە کە تەنیا و تەنیا کیانێکت هەبێ. مەسەلەن ئێمە لە باشووردا دەژین، تا ئێستا زمانێکی ستاندەردمان نییە کە هەموو خەڵکی کوردستان لە خوێندنگاکانی کوردستان لە وەک زمانی پەیوەندی، وەک زمانی فەرمی ستاندەردێک هەبێ کە هەر هەموومان کۆکاتەوە، هەر هەموومان قسەی پێ بکەین. ئەمانە هەمووی کێشەن، بەو مانایەی کە تەنیا و تەنیا بوونی کیانێک کافی نییە، بەڵکو ئەو کیانە دەبێ گرنگی بە زمانەکە بدا، دەبێ دەبێ هەوڵدا مەسەلەن زمانەکە بکا بە زمانی نەک هەر زمانی قسەکردن لە نێو بازاڕا، بەڵکو بە زمانی کار، بەو مانایە کە کەسەکە بۆ کار پەیداکردن پێویستی بەو زمانە بێ. مەسەلەن ئێمە ئێستا لە باشوورا وا هەست دەکەم کە ماوەیەکە بە تایبەتی بە بوونی زیاتر لە ملیۆنێک عەرەب لەم ناوچەیەدا خەریکە زمانی عەرەبی دەبێ بە زمانێکی گرنگ بۆ بۆ خەڵکێکی زۆر کە مەسەلەن عەرەبی بزانێ کاری پێ پەیدا دەکا یان ئینگلیزی بزانێ کاری پێ پەیدا دەبێ بەڵام کوردی بزانێ کاری پێ پەیدا نابێ ئەمە بێجگە لەوەی کە کە ئەم بێ نرخکردنی زمانە هەر بۆ خۆی زمانەکە لە ڕووی پایە و پلەبەندیەوە دەخاتە ژێرەوە و ئەم پایە و پلەبەندیەش کە دەیخاتە ژێرەوە گرنگی نامێنێ لای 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 ئینسانەکان. دکتۆر تەڤی ستەم و êrîşên li dijî gelê Kurd hatibû li dirêjaya dîrokê çi sedem bûn ku zimanê Kurdî parastî ma û yanî taybetmendiya xwe ji dest nedaye heta ana? خۆی لە ڕاستیا زمانی کوردی تا ڕادەیەک ماوەتەوە بەڵام من پێم وایە ئەوەی کە زمانی کوردی ڕاگرتووە لە ماوەی سەد ساڵی ڕابردووە، ئەگەر مەبەستت سەد ساڵی ڕابردوو بێ یان یان مەبەستت درێژایی مێژوو، مەبەستم هەزاران ساڵە. ئەگەر مەبەستت ئەم سەد ساڵە بێ، چونکە من لەم ڕۆژانە لە بابەتێکا لە کۆڕێکا زۆر بە درێژی باسی ئەوەم کرد کە ئێمە لە دوو قۆناغی زۆر جیادا ژیاوین لەو هەزار ساڵی ڕابردووە، قۆناغی ئەوەی کە کورد لە ژێر دەسەڵاتی ئیمبراتۆر بووە و قۆناغی ئەوەی کە لە سەد ساڵی ڕابردووە کورد لە ژێر حوکمی دەوڵەت نەتەوە ژیاوە. لە دەوڵەت لە قۆناغی ئیمبراتۆریەتدا لە ڕاستیا ئەو کەسەی ئەو دامەزراوەی یان ئەو دەزگای کە لە هەموو دەزگاکان گرنگترە بۆ گەیاندنی زمان، بۆ پەروەردەکردنی زمان، بۆ هێشتنەوەی زمان خێزانە. ئێمە لە لەو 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 بۆ هەزاران ساڵ ئەمە خێزان بووە، دایک بووە، باوک بووە، دەوروبەر بووە کە زمانی ئێمەی هێشتۆتەوە. بەڵام ئێستا ئێمە لە قۆناغێکی دیکەدا دەژین کە قۆناغی دەوڵەت نەتەوەیە. لە قۆناغی دەوڵەت نەتەوە لە ڕاستیا خێزان دەبێتە دامەزراوەیەکی زۆر لاواز، چونکە هەژموونی دامەزراوەکانی دیکە، هەژموونی دەوڵەت، هەژموونی میدیا، هەژموونی پەروەردە، هەژموونی یاسا، هەژموونی زانست، هەژموونی هەموو ئەوانەی دیکە کە لە بەشی هەرە زۆری لە ژێر دەسەڵاتی دەوڵەتدایە، هەژموونیان زۆر زۆر زیاترە. بۆیەشە مەسەلەن کە دەبینی لە باکوورە یا لە ڕۆژهەڵاتە خەڵکێکی ئێجگار زۆر زمانی خۆی لە دەست داوە. بەڵام کە ماوەتەوە مانای ئەوە نییە کە وەک پێویستە. لە ڕاستیا من خەتەرێکی زۆر گەورە دەبینم لەسەر لەسەر زمانی کوردی. دیارە مەسەلەکە بەس زمانی کوردی نییە. هەر خەتەرێکە خەتەر لەسەر زمانی کوردی خەتەر لەسەر نەتەوەی کوردییە. چونکە کۆڵ یەکێک لە کۆڵەگە هەرە سەرەکییەکانی شوناسی کوردی و کوردبوون زمانەکەیەتی. بۆیە ئەگەر مابێتەوە تا ئێستا بەڕای من بۆ وەڵامی پرسیارەکەت ئەگەر زۆر کورتی کەمەوە خێزانە. بەڵام ئەمە لە ژێر هەڕەشەدایە، چونکە خێزان لە دنیای ئەمڕۆکەدا ئەو ڕۆڵە سەرەکیەی نییە. ئەگەر من بە نموونەی زۆر سادە باسی بکەم، مەسەلەن ئێستا ئێمە لە دنیایەکدا دەژین منداڵ ئەوەندە بەرکەوتەی لەگەڵ دایک و باوکیان نەماوە. یانی ڕۆژانە کە لە دای یانی منداڵێک کە لە دایک دەبێت لە چەند ساڵی یەکەمە لە کە تەمەنی ساڵێکە، دوو ساڵە، سێ ساڵە ئەوەندەی تەماشای ئینتەرنێت و مەسەلەن مۆبایل و لە ڕێگەی ئەوەشەوە و زۆربەی ئەو شتانەشی کە مناڵەکان تەماشای دەکەن بەداخەوە کوردی نین چونکە ئەفلام کارتۆنەکان کوردی نین یاریەکان کوردی نین مەسەلەن زۆربەیان ئەوانەن لە ڕاستیا مناڵ نەوەیەک پیا بووە نەک هەر زمان زمانی دایک و باوکی نازانێ لە ڕاستیا خەریکە زمان فێر نەبێ یعنی فێری زمان یعنی دوو ساڵ سێ ساڵە مناڵێک چونکە لەگەڵ کەسا قسە ناکا بەڵکو لەگەڵ شاشەیەکا مامەڵە دەکاتن جا ئێمە لەم دنیادا دەژین لەم دنیایشدا بەڕاستی پاراستنی زمان بۆ ئێمە زۆر سەختە لەبەر ئەوە دیسان دەگەڕێمەوە سەر ئەوەی کە بڵێم بوونی کیانێکی سیاسی بوونی دەوڵەتێک کە بتوانێت زمان بە سێنتەر بکا مەسەلەن بۆ نموونە یعنی ئەمە ئەگەر ئەگەر لەسەر لەسەر کەسێکی ئینگلیز ئەمە خەتەر بێ کە مناڵەکە باش فێر نابێ بەڵام هەموو ئەو شتانەی کە مناڵەکە تەماشا دەکات بە ئینگلیزی نووسراوە یان ئەو ئەفلام کارتۆنەی کە گوێی لێ دەگرێ یا دەیبینێ بە ئینگلیزیە بەڵام بۆ ئێمەیەکی کورد یا بە عەرەبیە یا بە تورکیە یا بە فارسیە یا ئەوەتا بە ئینگلیزیە بەس بە کوردی تنە بەس بە کوردی تێدا نیە. بەلێ هەل سەر ڤێ بەرسڤا تە دکتۆر چ میکانیزم پلان هەنە کۆ ژ بۆ زمانێ کوردی پێش کەڤ پاراستی بمینە دەسگەه سازی چ پلان یانی باشک دەینن ژ بۆ زمانێ کوردی پێش کەڤ؟ من بە داخەوە دەڵێم بەڕاستی نەک هەر لەو دوو بەشەی کە ئێستا حالیەن لە کوردستانە داگیر کراون ڕۆژهەڵات و باکوور لە باشووریش وەک پێویست گرنگی بە زمانی کوردی نەدراوە بەو مانایەی کە مەسەلەن بڵێم مەسەلەن ئێستا ئێمە لە شوێنێکدا دەژین لەم باشوورە خەڵکێکی عەرەبێکی ئێجگار زۆر لەم هەرێمە دەژین، بەڵام ئەو عەرەبانەی کە لێرە دەژین بە زمانی کوردی دەرس ناخوێنن. نەک هەر بە زمانی کوردی دەرس ناخوێنن، لە ڕاستیا ئەو دەرسانەی کە دەشیخوێنن ئەو وانە و ئەو دەرسانەن کە لە بەغداوە داڕێژراون و لێرە لێرە دەیخوێنن. ئەمەش دەبێتە مایەی ئەوەی کە ئەم کەسە تۆ تۆ لە شوێنێکا دەژی خەڵکانێکی تێدا دەژی کە بە هیچ شێوەیەک لە ژێر کاریگەری پەروەردەی ئێمەدا نین، لە ژێر کاریگەری تێگەیشتنی ئێمەدا نین، لە ژێر کاریگەری زمانی ئێمەدا نین، ئەمەش بووە بە هەڕەشەیەکی گەورە لەسەر زمانی کوردی و لەسەر شوناسی ئێمە لەم هەرێمەدا. ئێمە لە باکوورە من زۆر جار زۆر کەس باسی جارێ باسی ئەوە کات دەڵێن ئەوە نییە مەسەلەن کورد هەر ماوە، ئەوە نییە بزووتنەوەی کوردایەتی لەوێ بەهێزە، ئەوە نازانم چی چی هەموو هەموو بەڵام بیر لەوە ناکەنەوە ئەگەر ئێمە بێین توێژینەوەیەک بکەین یان بەدواچوونێک بکەین کە لە ماوەی سەد ساڵی ڕابوردووە تەنیا و تەنیا لە باکوور چەند ملیۆن کورد لە ناو چووە، شوناسی لە دەست داوە، زمانەکەی لە دەست داوە، بە یەکجاری نە دەزانێ بە کوردی قسە بکات، نە دەزانێ بە کوردی بنووسێ، تەنانەت نە دەتوانێ بە کوردی بیر بکاتەوە، چونکە من پێم وایە زمان هۆکاری تەنیا نووسین و قسەکردن نییە، بەڵکو. بەڵکو لە پشت ئەوەوە شێوازێکی بیرکردنەوەیە. من ئەگەر کوردی نەزانم یا قسە نەکەم لە ڕاستیا ناتوانم وەک کوردێک بیریش بکەمەوە. ڕاستە. جودا لڤا پرسان دکتۆر چ تشت مێژیێ تە فکر دبێ ک ئێستا ت بەرنامەیا زمان و رامان و تەماشەڤانێن مە پێ دەولەمەند بک ل سەر زمان یانی. من پێم وایە کە ئێمە من زۆر تەرکیزم لەسەر ئەوە کردەوە کە گرنگی کیانێکی سیاسی یا گرنگی دەوڵەت بەڵام ئەوە بەو مانایە نییە کە دەبێ ئێمە لە حاڵێکدا بە تایبەتی لە ڕۆژهەڵاتە یان لە باکوورە ئێمە دەوڵەتمان نییە یا کیانمان نییە ئێمە دەبێ دەستبەردار بین بۆ نموونە ئەو بەرنامەیەی تۆ یان سەدان بەرنامەی دیکە لەو شێوەی کە یان هەزاران کەسێک کە ئێستا لە ڕۆژهەڵاتە یا لە باکوورەوە خۆبەخش مەسەلەن هەوڵ دەدەن کە مناڵەکانیان فێرە زمانی کوردی بکەن کە مناڵەکان مەسەلەن جا مەرج نییە ئیلا لە ڕێگەی با بڵێین بە تایبەتی ئێستا لە ڕێگەی ئۆنلاین و لە ڕێگەی virtual ەوە ئێمە دەتوانین زۆر شت بکەین مەسەن دەتوانین وانە پێشکەش بکەین ئێستا ئێمە دەتوانین مەسەن بەرنامەیەکمان هەبێ و فێرکردنی زمانی کوردی virtually کە بتوانین بچینە هەموو ماڵێکی هەموو خێزانێکی کوردی لە هەر چوار بەشەکەی کوردستانە لەبەرەوە زۆر گرنگە کە ئێمە کەڵک لە هەموو ئەو ئەو ئاسانکاریانەی کە ئەمڕۆکە هەن، لە هەموو ئەو device انەی، لە هەموو ئەو شێوازانەی کە دەتوانین لە ڕێگەیانەوە بە بە خێزانی کوردیا بگەین، بە ماڵە کوردەکانا بگەین. سیماف خان، یەکێک لەو نموونانەی کە من دەمەوێ مەسەلەن ئاماژەی پێ بکەم، ئەو بەرنامەی کوردشۆپە کە پێم وایە جەنابت ئامادەی دەکەی پێشکەشی دەکەی دیارە من ڕێزم هەیە بۆ بەرنامەی تۆ زۆر گرنگە کە لەو بەو شێوازە هەوڵ دەین بگەین بە هەموو ماڵێک بە هەموو مناڵێکی کوردی بەڵام دەکرێت بەرنامە نەکەرەوە بەرنامەی تۆ بەرنامەی دیکەش هەبن مەسەلەن هەندێکیان بە سۆرانی بێ هەندێکیان بە بە کرمانجی بێ هەندێکیان بە نووسینی مەسەلەن با بڵێن ئەوەی کە پێی دەگوترێ ئەلفوبێی عەرەبی یان ئەوەی ئەلفوبێی لاتینی دیارە من بۆ خۆم پێم خۆشە کە ئەم وەک یەکێک بکرێتن لەو یان ستاندەردێک بکرێ و پێشم خۆشە کە ستاندەردەکە لاتینی بێ لەوەی کە کە عەرەبی بێ بەڵام تا ئەو ڕۆژە گرنگە بە هەردوو بە هەردوو زاراوە بە هەردوو شێوازی ئەوە قسە بکرێن من بەڕاستی دەستخۆشتان لێ دەکەم هیوادارم بەردەوام بن و ئەگەر ئاستەکەش مەسەلەن بۆ بۆ مناڵانە بۆ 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 گەورە ساڵانیش دەکرێت ئەم شتە بکرێت چونکە بەڕاستی ئێمە لە دوو بەشدا لە بەتایبەتی ڕۆژهەڵات و باکوور یان لەوانەیە لە ڕۆژاواشە خەڵکێکی زۆر هەبێت کە نەزانێت بە کوردی بنووسێت چونکە ئێستا لە باشوور خەڵک زۆر دەزانن بە کوردی بنووسن چونکە من من بۆ خۆم لە ساڵی لە حەفتاکانەوە لە خوێندکاری ئیبتیدایی بوومە بە کوردی خوێندەوە بەڵام ئەم دەرفەتە بۆ کەسێکی ئێجگار زۆر لە بەشەکانی دیکەی کوردستان نەڕەخساوە. دکتۆر تە تشتێک گەلێکی گرنگ گوت لەسەر ڤێ بەرسڤا تە تە بنەرینا تە ت کیژان ئەلفەبێ ژ بۆ نڤیسینا ب کوردی گونجاوتر دبینە یانی و چما یانی وەکە زمانەکی ستاندەرد کیژان ئەلفەبێی گونجاوتر دبینە؟ وەڵا من زمانناس نیم من من ئیش ئیشی من لەسەر زمان زیاتر پەیوەندی بە پرسی سیاسە و ڕۆڵی زمان لە شوناسدا هەیە بەڵام من ئەگەر خۆم بڵێم من لاتینەکەم پێ باشترە چونکە ئەوەنەی بیستوشمە کە مەسەن تیپە لاتینیەکان باشتر دەتوانن دەربڕی دەنگ و دەنگە کوردیەکان بن هاوکات من مەسەلەن من بۆ خۆم لە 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 ئوسترالیا دەژیم کاتێک کە هەوڵ دەدەم مناڵەکەم فێرە کوردی بێ حەز دەکەم کە زۆر ساناترە فێری تیپە لاتینەکە بێ چونکە ئەو بۆ خۆی ئینگلیزیەکەی خوێندووە مەسەلەن بەڵام بێجگە لەمە مەسەلەن ئێمە بەشی هەرە زۆری کورد وەک ژمارەی دانیشتوان لاتینەکە بەکار دێنێ ئەوەی کە بەکاری دێنێن مەسەلەن ڕۆژ باشوور و ڕۆژهەڵاتە کە عەرەبێکە بەکار دێنن بەڕای من کە یەک بخرێ گرنگترە کە لاتینەکە بەکار بێنین. دەستخۆشی لێوە دەکەم یانی ئەو ئەو کارەی کە ئێوە دەیکەن بەشێکە لەو لەو پێشنیارەی کە من باسی دەکەم ئەویش ئەوەیە کە ئەم جۆرە کارانە لە ژوورێکە ئێمە دەتوانین دەستمان بگا بە زۆربەی ماڵە. کوردیەکان قسەکردن بەو شێوازەی کە تۆ مەسەلەن ئێستا بە کورمانجی قسان دەکەی من بە سۆرانی قسە دەکەم ئەم جۆرە تێکەڵبوونە زۆر گرنگە بۆ ئێمە بۆی مەسەلەن هەم لێک نزیکبوونەوەیەک دروست بێ لە نێوان زاراوەکان و هەم بشبێ بە مایەی ئەوەی کە ئێمە بگەین بە ماڵی کوردی بە خێزانی کوردی بە مناڵی کوردی بە گەورەساڵانی کوردستان گرنگی زمانیان تێگەیەنین گرنگی شوناسی و هێشتنەوەی کەلتووری کوردیان تێبگەینین. باشە دەست خۆش بێ دکتۆر. تەماشەڤانên hêja li vê derê xeleka me bi dawî hat heta mêvandariya kesayetiyekî din hûn bimînin di kêf û xweşiyê de.